ئای لە دەست لەم ژینە تاڵە، زۆرم کێشاوە تاڵی، چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی، دایمە خودا خودامە وەک سۆفی سەر بەرماڵی، گەر نمازەکەن یاران دەمرم بەبێ هەواڵی، کێ بەم ژینە دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی، بەخوای منداڵی دوێنێم بوویمە پیری سەد ساڵی، لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی، بەڵام زۆر بێ وەفا بوو شووی کردمە کوڕی خاڵی، لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی، چاوڕەشی برۆ گرژاڵی دڵ بۆ جوانیت دەناڵی، ڕۆژی جومعەی پێم ناکرێ سەرێک بدەم لە ماڵی، بچم مەهر دابنیشم ڕوو بە ڕووی چاوی کاڵی، بڵێم نازەنین چۆنی نەمامی 14 ساڵی، شەیدای تۆیە ئینزیبات بۆ ناپرسی لە حاڵی، پایەدار بێ خودایە پایەدار بێ هەواڵ شاد بێ هەواڵ گەڵاڵی، چاوەکانی ماز دەکەم پایەدار بێ و نەناڵی، بۆ ڕای جەمالیا عومری بچێتە 100 ساڵی، لەو خودایەم داوایە بیبینم بە خۆشحاڵی، چون کاسترۆ زاوایە یاخۆ نەبینێ تاڵی، لەگەڵ خۆشەویستەکەی خوا دەست بگرێ بە باڵی، خوا دەست بگرێ بە باڵ. ئەی ئامان دەی دەی ئامان شای نێم نەمام، ئامان ئامان دەی دەی ئامان شای نێم نەمام، ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام، ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام، ئامان. ئای یارم لاپتۆپی نییە دێتە خەت بە ئایفۆنی، یارم لاپتۆپی نییە دێتە خەت بە ئایفۆنی، دوێنێ شەوێ هاتە خەت دەیگوت ئینزیبا چۆنی، ماوەیەکە زۆر کەسی دەلبینم لەسەر خۆنی، ڕسمەکی خۆی لۆ ناردم بە کراس و کۆڵۆنی، کۆڵۆنی چەند لێ جوان بوو لەگە کراسی ماڕۆنی، زۆر زۆر خۆی ڕازاند بەوە هات بەوە لە ساڵۆنی، پێم گوت جوانێ باوەڕکە ماوەکە گرژ و مۆنی، بۆ ناڵەی وەرە ژوانێ دەچینە بەلەکۆنی، تێرت لە ئامێز دەگرم وەک ڕێحانەی بەبۆنی، زۆر دەترسم پێک نەگەین وەکانین و ژوانیۆنی، دەتبینم مەستم دەکەی بۆ تۆ وێڵشی ئۆزۆنی، سنگل نەرمە لە شێوەی کوشینی ئەڤەلۆنی، نازانم لەبەر چییە وەک جاران لێم ناڕۆنی، ماوەیەکە گۆڕاوی لەگەڵ مندا ڕاستگۆنی، دێیە خەت بە ئۆفلاین جواب دەوا تەلەفۆنی، سەد بریام شاعیر بم هۆنراوم بۆ دەهۆنی، دەمکردە بەندی پاراو دەمگوت لە ئاخیر تۆنی، بێ وەڵا بێ کاک شیوان ئەو جارە دەڵێن چۆنی، پایەدار بێ جیڤارە دەتناسم دۆستی کۆنی، بێ وەڵا بێ کاکەڵدر هێواش هێواش لۆ داژۆی نار وەک پیکاپ داستۆنی. ئای لە بەرەو بەژنەی نەمرم هەڵچوە دەڵێی چنارە، لە بەرەو کەسگەی نەمرم ڕەشە دەڵێی ڕەشمارە، لە بەرەو چاوەی نەمرم چەندە مەست و خومارە، لە بەر سەر کوڵمەی نەمرم دەڵێی گوڵی بەهارە، لە بەر سەر سینجی نەمرم پڕ لە خۆخ و هەنارە، ئاوات و ئارەزوومم بۆ جێت ببم بە گوارە، شێت و شەیدە جوانیتم ئەخوایە ئاگادارە، بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژینمە کاتێک کە تۆم لێ دیارە، دەست هەڵناگرم لە باڵت بم بەنە پای سێدارە، باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە، کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە، دەنێر بە خوازبێنی تۆ سیم خزم و کەس و کارە، پایەدار بێ خوایە بۆ هەڤاڵ گەڵاڵی دەمێنێ ئەو یادگارە، شاهید ڕای جەمالی هەر دەڵێ سەر کۆمارە، شادی ڕای جەماڵی هەر دەڵێ سەر کۆمارە، بۆ ئەحمەد یاخیە دوور بە دوور لە من دیارە، شادی سیداد نامۆیە لە جێ گشت کەس و کارە، بۆ چییە گەڵاڵی بەناوبانگە لەو شارە، کاک عومەری گەڵاڵی دەیڵێمەوە دووبارە، خوا پەڕلەمان لە کێیە پایەدار بێ خوایە، زەفتی کەن لەو نەوارە، ئەو چاوانەی ماز دەکەم سەروەریم نەجیڤارە، شادی کاک کاسترۆیە ئەو خوایە ئاگادارە، بەناوبانگە لەو شارە و هێمن بەن نەشەی لێدە دایرەکتم وەک گەوارە، کاک دیارم خۆش دەوێ بە ماڵە شێخی بیارە، لە کێ ڕزگار سایلۆ ئینزیبات خزمەتکارە. کە ڕزگار بۆ نەهات بەندە هەر ئینتیزارە بەندە هەر ئینتیزار ئای ئامان دەی دەی ئامان شاینم نەمام ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان سوتام و برژام بۆ تۆ چیژی هەورام ئامان. ئای بەین و بەین نەڵا جوانی کارمام زە شاخ و دەشتی بەین و بەین نەڵا جوانی کارمام زە شاخ و دەشتی جوانی تۆ بێ وێنەیە دەڵێ غۆری بەهەشتی حەیفە لە بەراتاوێ سەرگوڵمت بوون قەرەشتی ماشەڵایەن دڵ تەڕی فێری سەیران و گەشتی خۆزگەم بۆ تەنیا شەوێ ئەتۆ بە من دەگەشتی غەم و دەردی چەند ساڵم هەمووی پێ هەڵدەڕشتی شەوێ تاکو بەیانی سەری کوڵمم دەمرد ئای لە بەراومم کەی دەمرم هێن خڵە پڕ بمشتی سڵ خۆزگەم بەو پشتێنەی دەیبەستێ لەبەر پشتی بەعزێ کەسێ ئاسوودە هەر ئاوایە سروشتی دەیهەوێتن لێک مەکە بە سەعر و جادوو نوشتی بۆ شێخ هەڵدێر دەڵێم دانیشتوم لە تەنیشتی پایەدار بێ کاک ڕێباز پایەدار بێ خوایە ئەوە دەیڵێم بەگشتی بێ وەڵا بێ کاک گۆران هەرچی کەیفی بە تۆ نیە بەخوای دەشکێنم پشتی یادی ڕزگار سایلۆیە ئاسایشە لە گشتی. ژی. سایلۆ چاوشینی خۆش. ئای لە وای لەردم شیلانە هەزار ماشەڵا جوانە بەژنی دار عەیزەرانە مەمشی دەڵێی فنجانە زولفی دەڵێی ڕیحانە چاوی پڕ لە دەرمانە دەمرم دەردم گرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵە یارم بوو ئێستا لێم پەشیمانە لەسەر دوو چاوی بازی جێگام بۆتە مەیخانە بێوەفا بوو جێشتم ئەمنی دا بە بێگانە بە نەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە نازانم لە من زیاتر کێ بۆی چاوەڕوانە دنیا بەبێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە بۆ کاردۆ گەڵاڵی شاد بن ئەو گەڵاڵیانە شادی کاک کاسترۆیە دەڵێ ئاغا و سوڵتانە گەڵاڵی پایەدار بن ئاغای من کاک شیڤانە من جیڤارم خۆش دەوێ بەو سوێندە و بەو قورعانە شادی شێخ خەتابی نەڵێ ئەمنی وەلارە من هەڵدێرم خۆش دەوێ بەتوانایە بەتوانە لە شێیە کاک ڕێباز کوانێ ئەو گەنجە جوانە من زیرەکی دەدوێنم هەر پایەدار بێ شوانە کاک ستار بەخێر بێ بەسەر ئەو دوو چاوانە ئەو مام لێم بۆ شاد بێ ئاغای من کاک گۆرانە پەیوەند ڕاید جەمال چون لە بەندەی میوانە بێ بەڵا بێ دیار ڕووی شەهید شاخەوانە شادی ڕێباز چاوشینی یەک یەک و دانە دانە بۆ ڕزگار سایلۆیە بۆ نەهات بۆ ئێرانە شادی ڕزگار سایلۆیە قەت نایدەم بە بێگانە لەگەڵ خالید چاوشینی لە یەک نەبن ئەو دوانە لە یەک نەبن ئەو دوانە. ئای دەگێڕنەوە ئەسکەندەر کە دەوری دنیای داوە دەگێڕنەوە ئەسکەندەر کە دەوری دنیای داوە هەوڵی ئاوێ عەیاد بوو کەسی بۆی نەبیندراوە دنیا شەو و ڕۆژەکە وەک شەوی بووک و زاوە هەزارە زاڵ و ڕۆستەم ئەو ڕێگەیان پێواوە هەزار یوسف و زولەیخا گۆڕەکەشیان نەماوە لەسەر جێگای گۆڕیوان کۆچەریەک هەڵیداوە داستانی عاشقی ئێمەش لە مێژوودا نووسراوە داستانی مەم و زینە لە تاریخدا بڵاوە وەفای من دیار و ڕوونە دڵی من نەگۆڕاوە گەرچی تۆ دڵت گۆڕی دڵ گۆڕی لای تۆ باوە پایەدار بێ کاک عومەر یادی عومەری گەڵاڵی لێ عاڵیم چەندە پیاوە بێ وەڵا بێ پەرلەمان هەزار زار ماڵی ئاوە هەزار زار ماڵی ئاوە. لە سەری چ خۆڕایی ئەو جوانە لێم تۆراوە دوێنێ سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە پێم گوت وا مەکە جوانێ جەرگم بۆ تۆ سوتاوە. سێ ڕۆژە نامدوێنێ ئارامم لێ بڕاوە، سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە، تازە دەست هەڵگیرت نیم قەول و بەڵێنم داوە، ئەدی قرار وا نەبوو ببین بە بووک و زاوا، واز لەوەش قەینایێنم هەتاکوو ڕۆحم ماوە، کەینێ دەمگریە باوەش وەکوو منداڵی ساوا، جوانی وەک تۆم نەدیتیە لە باشوور و ڕۆژاوا، جوانی وەک تۆ ماوە ئەت خودا داینەناوە، ڕوخسارت دەڵێی مانگە ئەستێرە دەورەی داوە، سەبارەت بە چاوی تۆ ئاوەدان بێ مەتکاوە، شانی کاک کاسترۆیە بۆ شاد بێ تازە زاوە، چاوەکانی ماچ دەکەم خوایە بێ بە چاوە، هەر بەندەی کاک شیمانی ماڵێ مەم بەش نەکراوە، بۆ کاک کاردۆ گەڵاڵیە بەسەر ئەو هەردووک چاوە، بۆ ئەحمەد و سیدادی نەڵێی بۆم نەگوتراوە، شاد ناو دوو ڕەفیقە یاخوەندم بن بە چاوە، هەر بەندەی کاک توانایمە کاک جەماڵ یەکەم پیاوە، شاد بێ چیا گەڵاڵی دەستوریان لەسەر داوە، لەگەڵ کاک پەڕلەمانی ماڵێ مەم بەش نەکراوە، بژی عومەر گەڵاڵی نەمرم دەیکەم بە زاوە، نەمرم دەیکەم بە زاوە. سەد خۆزگەم بەو ڕۆژانەی سوار دەبووین لە ئاکسێنتی، سەد خۆزگەم بەو ڕۆژانەی سوار دەبووین لە ئاکسێنتی، ئێستاش وەک جاران نایێ چات و لایک و کۆمێنتی، لە داخی وینەی چێشم ڕۆژێ دوو پاکەت کێنتی، وەختە خۆم ئینتیحار کەم لە خۆم بەستم دێنتی، یا لە دەوڵەت یاخی بم ئەمنیش وەک 50 سێنتی، کەس نییە لۆ ئەوروپای بڕێم کا بای گرێنتی، تکتی تەیارەی ببڕم سوار بم لە ترانزێتی، تکتی تەیارەی ببڕم سوار بم لە ترانزێتی، بێ بەڵا بێ کاسترۆ دوایێ پێم نەڵێی شێتی، جێ سۆرەکی بینێرە دەتەقم وەک تێنتی، دەتەقم وەک تێنتی. لە دووری بەژنێ باریک نەماوە شوو سەلیقە، لە دووری بەژنێ باریک نەماوە شوو سەلیقە، لەو دنیا خۆشیم نەدیت بە سانیە و بە دەقیقە، هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ نەرمێ ڕەفیقە، لەبەر سەر کوڵمەی دەمرم نەرمە دەڵێی لاستیقە، لەبەر سەر سینگی دەمرم بۆتە باخچە و حەدیقە، بێ بەڵای بێ کاسترۆ هەرچی دەڵێی تەسدیقە، پایەدار بێ کاک کاردۆ مەشهورە لە مەنتیقە، بۆ ئەحمەد و سیداری شاد بنە و دوو ڕەفیقە، شاد بنە و دوو ڕەفیقە. هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچەن لەبتان نسیبی، کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و مەغریبی، ئەوەڵم شێت و شەیداتە بۆچی نەدەی تەعزیبی، چاوجوان تۆ دنیا دیتە و ڕۆشنبیر و ئەدیبی، خودا لێت قبوڵ ناکا با نەمرم لای غەریبی، وەک لە ئیسلام لادابێ حوکم کەی بە سەلیبی، تازە دەست هەڵگیری نیم ئەوهای بوویمە موعجیبی، شەو و ڕۆژ بەدوایەوەم دایمەن دەکەم تاقیبی، پایەدار بێ کاک کاردۆ قەت نەکەویە غەریبی، کاردۆ لە ماڵێ دەرێ سەد کەس دەفتە موعجیبی، چاوەکانی ماچ دەکەم قەت نەکەوتە غەریبی، نازانم کێ خۆش دەوێ وا بکا بە نسیبی. چی بکەم خەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی، چی بکەم خەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی، ڕۆیشتی و بەجێت هێشتم لە ناو غەم و وازواسەی، من چی بکەم کە ژێ ناگری لەو هەموو قسە و باسەی، ئەو ڕۆژانەت لەبیر چوو بە زوو دەچووینە پیاسەی، دەتگوت تەنیایی تۆمە ڕۆح گیان و هەناسەی، ئێستاش بوویتە بە دوژمن خینم دەکەیە کاسەی، ئێستاش بوویە بە دوژمن خینم دەکەیە کاسەی، چی بکەم دەنگم دەرنایێ بیدوورین وەک دەڕاسەی، چی بکەم دەنگم دەرنایێ بیدوورین وەک دەڕاسەی، بێ بەڵای بێ کاک ڕەوەند. بە من ناکرێ پێناسەی پایەدارێ بێ کاک ڕێباز جێم دا ئەو بەندە خاسەی جێم دا ئەو بەندە خاسەی. یاخوا لە کەس نەقەومێ وەچی لە من قەومایە نازانم ڕوو لە چێکەم وا سەرم لێ شێوایە دڵی شێوەک دڵی من بێناز و بێنەوایە بە هیچ کۆتایی نایە ئەو ڕازەی لە دڵمدایە سەد خۆزگە بمردمایە لەو دەردەم نەجات بایە دڵداری خۆشەویستی غەم و دەرد و بەڵایە من لە تاوی دەسووتێم ئەویش لێم بێ ئاگایە تازە تا ڕۆژێ دەمرم ئەمنی بۆ مبتەلایە بۆ وا دەکا نازانم من سەرم لێ سوڕمایە خوا نەکا پێکی نەگەی ڕێگام ڕووی لە سەعرایە وەکوو مەزنوونی شێوان دەبڕمەو دەشت و چیایە بە دڵ و گیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە شێت و شەیدای باڵایمە سەر بە شەرم و حەیایە پایەدارمێ خودایە چاوی لە چاوم نایە شادی کاک کاسترۆیە چونکە تازە زاوایە ئەو بەزم و ڕەزم و شایە بە خۆشی جیڤارایە لە ماڵی مام کەمالی هەر دڵەی ماڵی شایە لە خوایەم تەمەنایە لێی تێک نەچێ خودایە بەندەی ئەحمەد یاخیمە تاکە سیدات لە دوایە گەڵاڵی پایەدار بن بۆ جەمال و توانایە چاوەکانی ماچ دەکەم بەسڵامەتێ چیایە شاری کاک پەڕلەمانی کوردی ڕوکنی دنیایە بە باڤێڵی هەڵ دەڵێم کاکە پەیوەند لە دوایە یاری شەهید شاخەوان دۆستێکی بە وەفایە بەڕێزی بۆ گەورە بێ من بۆی دەکەم دوعایە بۆ کاک کارمەند بۆ ڕیچی سەرم بۆی لە ڕێدایە شادی عەمە بۆ ڕیچی با نەڵێ ناوم نایە لەگەڵ ئەحمەد بۆ ڕیچی لە یەک من خودایە من سوهەیبم خۆش دەوێ سوێندە وەڵڵا و بیللایە.